مامۆستایەکی زمانی کوردی لە ئێران بەهۆی وانەی زمانی کوردی و تۆ بە 11 ساڵ زیندانی سزا درا. حکمی 11 ساڵ زیندانی کردن و دوورخستنەوە بە سەر سۆمە پور محەممەدی مامۆستای زمانی کوردی لە شاری سنەی ڕۆژهەڵاتی کوردستان سەپێنرا لە قییەکی دادگای شۆڕش لە سنە. ئادادوەری دادوەر کەرەمی لە دوو دۆسەی جیاوازدا ئەم حکمی دژی مامۆستا سۆمە دەرکردووە. سۆمە پور محەممەدی ئاوکات لە گەڵەوەی مامۆستای زمانی کوردی ئەندامی دەستەی بەڕێوەری ڕێکخراوی فەرەنگی کۆمەڵایەتی نۆژینە لە شاری سنە. بەگوێرەی راپۆرتی ڕێکخراوی ئەنگاو بۆ مافەکانی مرۆڤ، دادگای کۆماری ئیسلامی ئێران لە شاری سنە مامۆستا سۆمای بەوە تاوانبار کردووە هەوڵی دروستکردنی کۆمەڵە و گروپی داوە بە مەبەستی تێکدانی ئاسایشی وڵات. لەم کەیسێدا دادگاکە 10 ساڵ زیندانی و دوورخستنەوەی بۆ بەندیخانەی ناوەندی کرماشان بە سەر مامۆستا سۆما سەپاندووە. لە دۆسەیەکی تردا و با تۆمەتی تێکدانی ئاسایشی گشتی لە قیسە و شەشی دادگای تاوانەکانی شاری سنە یەک ساڵ زیندانی بە سەر مامۆستا سۆما سەپاندووەمە شتێك رایسزاکەی بۆ بە 11 ساڵ زیندانی. سۆما پور محەممەدی تەمەن 35 ساڵ ڕۆژی ئەژدەی کانونی دووی 2022 لە کاتێکا بە مەبەستی بە دووادا چوون بۆ دۆسێ هاوسەرەکەی ئیدری